حالتەکانی ڕفاندن و شەیدکردنی هاوڵاتیانی سڤیل و پێشمەرگە لە سنووری گەرمە سێر بەردەوامی هەیە. پاشەوەی لە سەرەتای ئەمە هەفتەیەدا کۆمەڵێ گەنجی گەرمیانی کە چوار گەنج بوون بۆ کۆکردنەوەی دۆمەڵان ڕوودەکەنە سنووری شارەدەی نەفتخانی سەر بە شارۆچکەی خانەقین لەلایەن چەند مانتۆر سوارێکەوە کە گومان دەکرێت سەر بە تیرۆریستانی ڕێکخراوی دەوڵەتی خەلافەتی ئیسلامی ناسراو بە داعش بن ڕفێنران. ئەگەر چی یەکێکیان خۆی دەرباز کرد، بەڵام تا ئێستا سێ لە ڕفێنراوەکان لای ئەو تیرۆریستانە ماوەتەوە. پاشتریش لە هەڵمەتێکی گەڕان و هێزەکانی پێشمەنگی کوردستان و هاوڵاتیان بۆ دەربازکردنی ئەو هاوڵاتی ڕفێنراوانە بۆمبی چێنراو تەقیەوە بە هێزی پێشمەرگەدا و بۆ هۆیەوە چوار پێشمەرگە شەهید بوون. یارمە پرسەی چوار شەهیدە، شەید سەردارە، شەید مستەفایە، شەید جەلالە، شەید عەلی مامە حەسەنە و دوو برینداریشمان هەیە. دیارە چوونی ئەمان بەدوای چوار کەسی ترا هاوڵاتی گیراون لە ڕیا ئەو چەتانە گردیان ئەمانش بەدوای ئەوانە چوونە لەگەڵ هێزێکی ترا سوتفە بەری لوقم کەوتنە کەوتنەوان تێنتیا شەید بوونە و داوای ئەوەکەین هێزی پێشمەرگە زیاتر بەگرتر بێ بۆ ئەوی لە ناوبردنی تیرۆریستان. کاکجلالمان جلال کوڕی کاک حسەینە، باوکی لە جێ خۆی جێمای ئەنفال و باوکی بەرشاراوی ئەنفال کەوتەوە بەداخەوە درێژە پێدەری سیستمی بەعس و خوێنڕژانی سەدەمی بەعس و ئێستش ماونەتەوەەوە لە خاکی کوردستانە بە ئەوەی تێنتی ڕێژە ئوشتانە کاکجلالیش بەرەو کاروانە کەوت و گەشتە کاروانی نمران. بەرپرسی مەحوەری گەرمەسێری هێزەکانی پێشمەنگەی کوردستان جەخر دەسەر ئەوە دەکاتەوە کە خوێنڕشتن و شەهید بوون لە پێناوی کوردستان بەردەوامی هەیە، بەڵێنیش دەدا کە تۆڵەی شەهیدان دەکەنەوە. ئێمە بۆ پارێزگاری لە کەرامەتی خۆمان، لە کەرامەتی میلەتەکەمان، لە هێشتنەوەی خاکەکەمان بە ئازادی قوربانیەکان بەردەوام لە ڕێگایە. ئەمە یەکەم قوربانی نییە و ئاخر قوربانی نابێ، بەڵام مهمەوەی ئێمە پەیمان بە میلەتەکەمان و بە کەسوکاری شەهیدەکان مادەن کە ئەمە هەموو کەسوکاری منن پەیمانیان پێدەین ڕێبواری ڕێگەکەیان بین تا ئەو کاتی میلەتەکەمان ڕزگارە بی. ئەمە پرسەی شەهیدان مستەفا فەرەج و عەلی حوسێن و سەردار کەریم و جەلال حوسێنە. خوێنڕشتنی پۆلێک شەهید و دانانی پرسە بۆ هەمویان لە زێدی ئەنفالدا ئەوە دەسەلمێنێ کە گەرمیانی زێدی ئەنفال هێشتا خوێنی لێدەچۆڕێ و هێشتا مەترسی تیرۆر و تۆخاندن هەڕەشە لە ژیانی هاوڵاتیانی و دەڤەرە دەکا. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.